ئەمڕۆ وەکو مەڵبەندی خانەقین و لە پرساوی بەشی شەیدان کە بەندەیە هەڵسییان پەردە لەسەر شەیدێکی کوردپەروەر شەیدێکی خەڵکی خانەقین شەیدێک کات خۆی جیسێسی لەیلابی خۆی کردە قوربانی لە پێناوی خانەقین و هاوڕێکانی باوش کردە حیزان ناسیف یەگاتەرێ باوش کردە بێ خۆی کردە قوربانی ئێمەش ئەمڕۆ وەکو مەڵبەندی خانەقین و بەشی شەیدان پەردە لەسەر ئەو شەیدە لادان کە 29/1/2005 خۆی کردە قوربانی خاک و نیشتمان و خانەقینەکەی